کرد. هاوکات نوێنەری پەرلەمانی باڤاریا و نوێنەری سەرۆکی پارتی سەوز لە ئەڵمانیا. سەردانی سەنگەرەکانی بەرگریان کرد و پشتیوانی خۆیان بۆ هێزی پێشمەرگە لە شەڕی دژ بە تیرۆریستان دووپات کردەوە. لە درێژی پشتیوانی و پاڵپشتی کودوزانیان بۆ هێزەکانی پێشمەرگە ژمارەیەک لە دانیشتوانی گەڕەکی ڕەحیماوە و چەند گوندێکی دەوروبەری کەرکووک سەنگەرەکانی پێشمەرگەیان باسەر کردە و ڕۆڵی ئەو هێزەیان بەرزنرخان لە بەرگریکردن دژ بە تیرۆریستان. فەرماندەی هێزەکانی حەفتاش ڕایگەیاند هاوڵاتیان هەمیشە پشتگیری پێشمەرگەیان کردووە و گوندەکانیان لانکەی شۆڕشەیەک لە دوای یەکەکانی کورد بوونە. دۆشخرۆشی ئەو هاوڵاتانەی کە ئیمڕۆی بینی تەنها هی ئیمڕۆ نییە. اولا همو شورشکانی کرد داره سرتای شورشی شو، آو خلقی که ایمنی همو لخدمتی پیشمرگا بون، همو هاوکاری پیشمرگا بون، کسی اگنیه لوانی که اساسا لیره ایمنی خوانی شهید نبی، خوانی پیشمرگا نبی اساسا لو سنگرانه، بوی آوانا جگای فخر شانازی یک به کی زکانی پیشمرگن و امروش آوانا هاتون سر سریان در رولکانی خوان داره لو سنگری که پیلین سنگری شرف، سنگری که پارزی او دەستکەوتانێ ئیمڕۆ لە کوردستانە سەنگەرێکە پارێزەری خەڵکی کەرکووک و خاکی کەرکووکە سەنگەرێک کە گەڕانەوەی ناوچە کوردستانە دابڕاوەکانە بۆ سەر هەرێمی کوردستان ئەو خەڵکەی لێرە ئەیبینن کە یا ئەوەتە کوڕیان لە بەرەکانی جەنگایە یا ئەوەتە کە سوکاری شەهیدن یا برای شەهیدن ئەمانە لە سەرەتای شۆڕشەوە لە سەرەتای هەردوو شۆڕشەکەەوە بە تایبەتی شۆڕشی نوێ ئەمانە ماڵی پێشمەرگە بوون وڵاتی ئەمانە لانکەی شۆڕش بووە هەمیشە لە خزمەتی پێشمەرگەیا بوون وەکو کاکەشەق ئیشارەتی پێدا هەموو ئەمانە لە درێژایی خەباتی کوردا لە درێژایی شۆڕشەکانی کوردا نەبوەتیایانە خیانەتێکی کردبێ لە هێزی پێشمەرگەی کوردستان هیچ شتێکمان نییە تعبیری ئەوە بکەین کە ئەوەی ئەوان کردویانە بۆ ئێمە بیاندەینەوە تەنیا ئەوەندەی ئێمە ئەم سەردانانەمان بۆ ئەوەی ئەوان پش ئەستورتر بن بۆ ئێمە بزانن کە کاتێک کەسانێک لە دواتانەوە لە هەموو کات و لە هەموو سات و وەختەکاندا دوای خێریان بۆ دەکەین ئینشاءڵا بە هەموو کات و بە هەموو وەختێکش بزانن کە کاتێک کۆمەڵی کەس هەیە لە پشتیانەوە پش ئەستور بن ئەوانش بە ئێمە ئینشاءڵا هەر بە مەبەستی پشتگیریکردن و لە نزیکەوە بە ئاگابوون لە هێزەکانی پێشمەرگە نوێنەری پەرلەمانی باڤاریا لە ئەڵمانیا و نوێنەری کلاودیا ڕۆت سەرۆکی پارتی سەوز لە ئەڵمانیا سەنگەرەکانی پێشمەرگەیان باسەر کردەوە و پشتگیری و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە خۆشحاڵین کەوا ئێمە لە ئەڵمانیاوە کە نوێنەری پەرلەمانی هەرێمی باڤاریاین و هاتووینەتەوە بزانین کە موکوڕی پێشمەرگە چییە و تا چ ئاستێک چەکو پێداویستیەکانیان بەدەست گەیشتووە و چی بزانین ئێمە لەمەودا پلانی بۆ دابڕێژین و پلان کەمان چی ئەبێت کەم کوڕێکە لەکوێدایە و بە پشتیوانی هەموو لایەک ئینشاڵا سەرکەوتووە بن و ویستم کەم کوڕی ئەم وڵاتە خاستەنی لەکوێ مشکلێ لەکوێ کەم کوڕی هەیە بیبینین و بیبینە ئەڵمانیا هاریکاری پێشمەرگە بکەین و هاریکاری وڵاتی خۆمان بکەین لای خۆشیانەوە فەرماندە و ئەفسەرانی هێزی پێشمەرگە خۆشحاڵی خۆیان دەربڕی بە سەردانیکردنی هاوڵاتیان و نوێنەرانی ڕێکخراو و پارتاجێجەکانی دەرەوەی وڵات و ڕایانگەیان چۆن لە ڕابردوودا سەلماندیان لە ئاستی متمانەی هاوڵاتیاندا بوون و بە هەمان شێوە بەردەوام دەبن لە پێناو پاراستنی خاک و نیشتیمانەکەیان هەرەوە ناتوانین بڵین هەموو خەڵکی کوردستان و ئەمانیش دڵنیا کەینەوە کە هێزی پێشمەرگەی کوردستان درێژە پێدەری ڕێبازی شەهیدەکانە و هێزی پێشمەرگەی کوردستان هەموو کاتێک چۆن لە ڕابردبوو لە ئاستی متمانەی ئەم جەماوەری خۆی بووە ئێستەش بە هەمان شێوە لە ئاستی ئەو متمانەیە بێت و درێژە پێدەری ئەو ڕێبازە بێت کەدا ئەمڕۆکە هاتووە باسی ئێمە هەمیشە ئەوان پشتیوانی ئێمە بنا و ئەمە هورەیەکە هورەیەکی زیاتر بە ئێمە بەخشێ بۆی کە ئەوەمە زیاتر بەردەوام بین لە پاراستنی سنووری کەرکووک بە تایبەتی پێشمەرگە ئەو هەڵقوڵاوەی نێو کۆمەڵگایە کە داستان و نەبەردیەکانی سەلماندیان تاکە هێزە بەورەیەکی پۆڵاینەوە لە بری هەموو جیهان شەڕی چەتەکانی داعش دەکات تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک بابەدەبوونی کەسوکاری شەهیدان و ژمارەیەکی زۆر لە لێپرسراوانی حکومی و حزبی کەرکووک لە قەزای دووبز